ئەگەر یەک نمونەی تر لە شێوازەکەی کە باسمان کەوتمان سێ حاڵەتمان هەیە، یەکەم حاڵەت ئەوەیە کە شیکارێکمان هەبێ، دووەم دانە ئەوەیە کە ئەم بەڕێگای لابرنەی کە کردمان سفر یەکسان بێ بە سفر، وتمان شیکارێکی بەسنووری هەیە. ئێستا ئەمە دیسانەوە داوامان لێکاتۆ شیکاری بکەین. ئێمە چی ەکەین؟ لێرە بە هاوکێشەی یەکەم و ئەمە ئاندە دووە. دوامدان لەگەڵ ئەمە با بنووسین لەگەڵ بە کوردیەکەی. ئەم دوو هاوکێشەی کە یەکەم و دووەمە هێنین، ئەگەر سێدی یەکەم بکەین ناینوسمە و دیسانەوە لێکدانی بکەمەوە، بەڵام سێدی یەکەم کە ئەلێرە یان بەهر بینووسینەوە. ئەکەس ناقسان سێ وای زائیدن زێد یەکسانە بە یەک لەگەڵ دوو ئەکەس ناقسن وای ناقسن دوو زێد یەکسانە بە دوو. ئەگەر ئەمەی یەکەم ئێستا ئەمەمانەیە ئەکسەکان لابین ئاسانترە، یەکەم زەبی ناقسن دوو بکەین. چیمان ئەیاتێ؟ لێرە ئەمە ئەکاتە ناخسەند دوو ئەکەس بۆی زەربی ناخسەند دووشمان کردە چک لەگەڵ ئەم جە دووە ئەڕات ناخسەند دوو زەربی ئەمە کاتە زائیدن شەژ وای لەگەڵ چی ترمان هەیە؟ ئەلێرە ناقسن ئەمە دەکەینەوە ناقسن دوو زێد یەکسانە بە ناخسەند دوو. ئەوەی توژوە خۆی بنووسینەوە دوو ئەکەس ناخسن وای ناقسن دوو زێد یەکسانە بە چەند بە بە دوو. یەکەم دانە ئەڕات لێرەیە پێنج وایمانە مێنێتەوە. ئەلێرەیە چەندمانە بێ ناقسن چوار زێت یەکسانە بە چەند؟ ئەمە سەفەرمانێت بۆ ئەوەی تر بۆ دانەکەی تری کە هەمانە یەکەم و دووەما وەرگرتو. ئەمە ئەم هاوکێشەی توانی ناوی بنین. من ئاواهی هەر ناوی یەکم لێ نابوو، بەڵام ئەگە سەر لێ تێک نەچکە ئەمە یەک و دوو سێمان لێناوە، ئەمە ئەتوانی ناو بنەی چوارە. ئەوسا چوارە و دانەکەی ترکە دەستێکی ناوی بنێ پێنجەم چوارە و پێنجەم لێ دەرکردنی لەگەڵەکەی هاوکێشەی دووەم و یان هەر یەکەم بە هەر یەکەم بکەین. باشترە یەکەم و سێ یەکەمەکە ئەکەس ناقسن سێ وای زائیدن زێد بۆ خۆی بینووسینەوە، ئەوەی تریش ئەکەس زائیدن دوو وای ناقسن سێ زێد یەکسانە بە ناقسن یەک. کەواتە یەکەم دانە ئەتوانین زەربی ناقسن یەکی بکەین، بیکاتەوە بە سالب هەتا لێ دەرکردنی لەگەڵ بکەین. ئەمە کاتە ناقسن ئەکەس زائیدن سێ وای ناقسن زێد یەکسانە بە ناقسن یەک لەگەڵ ئەکەس زائیدن دوو وای ناقسن سێ زێد وەک خۆی نووسینەوە ناقسن یەک. لێکیان دەرکەیت ئەم ئەکسە ئەڕوات ئەکسەکەمانە کۆڵبێتە. ئەمە چەندمان ئەیاتێ؟ پێنج وایمان ئەیاتێ. لێرەیە چەندمان ئەیاتێ؟ ناقسن چوار زێد یەکسانە بە ناقسن دوو. کەواتە دوو هاوکێشەمان هەیە بە ئەمە ناوی بنین پێنجەم. ئێستا لە بینی پێنجەم و چوارەم و پێنجەما چیەکەین بەلابردن؟ چوارەم بنووسینەوە بەڵام سپێ بگین. پێنج وای ناقسن چوار زێد یەکسانە بە سفر لەگەڵ پێنج وای ناقسن چوار زێد یەکسانە بە ناقسن دوو. یەکەم دانە بە زەربی چی بکەین؟ زەربی ناقسن یەکین. ئەمە با بینووسین هاوکێشەی چوارەم و پێنجەم ئاهی ئەکاتە ناقسن پێنج وای زائیدن چوار زێد یەکسانە بە سفر لەگەڵ پێنج وای ناقسن چوار زێد یەکسانە بە ناقسن دوو. لێکیان دەربکات ئەمە سفرمان هاتێ، ئەمەش سفرمان هاتێ، یەکسانە بە ناقسن دوو. ئێستا ئایا سفر قەت یەکسانە بێ بە ناقسن دوو؟ ئەمە دەستەواژەیەکی تۆی بڵێ دەستەواژەیەکی هەڵەیە. کار کاتی گەیشتی نەو باسمان کار کاتی گەیشتی شتێکی ئاواهی کە ژمارەیەک یەکسان بە ژمارەیەکی تر ئەڵێین شیکارمان نییە. کە شیکارمان نەبوو وازی لێهێن.